دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باسکردنە لەسەر منداڵ، باسکردنە لەسەر لاساری منداڵ و ئەو گرفتانەی کە منداڵ لە تەمەنە جیاوازەکانا ڕووبەڕووی ئەبێتەوە و لە تایبەتی لە نێو خێزانا و دواجار هاتنە دەرەوەی بۆ ناو تێکەڵبوونی کۆمەڵگا و تێکەڵبوونی سیستەمی خوێندن و تێکەڵبوونی ئەوەی کە بە چەند قۆناغێکی جیاوازا ڕۆ. بەڵام زۆر جار ئێمە پرسیارمان لا دروست ئەبێ یاخود بۆچی منداڵێکمان هەیە کە زۆر زۆر جوڵەی زۆرە، زۆر جار خۆمان بەداخەوە من هەموو کاتێ ئەڵێم تر واز لە کۆمەڵێ دەستەواژە بێنین کە پێڵێین هاروهاجە، عەجولە، نەخێر هاروهاج نیە عەجول نیە، ئەو مناڵە توانایەک یاخود تاقەیەکی باشتری تیایە، تۆ چۆن ئەتوانی ئەم تاقەیە سوودی لێ ببینی، چۆن ئەتوانی کاری لەسەر کەی کە ئەم وریایی مناڵە لە بوارێ لە بوارەکانا توانێ ڕەنگدانەوەی هەبێ و باش بێت ئەمە لە ڕووی خێزانەوە دایک و باوک و دواجار بیخاتە بەردەم سیستەمی خوێندن یاخود زۆر کات ئەم منداڵە لەوانەیە لەناو خێزانێکا ئەمەنەی گرفت نابێتەوە مەنەی شکانبێت یەوانەی کە بەری کەوتوین ئەمە لە چیەوە وای لێهاتووە ئایا نازێکی زۆرمان پێیاوە و سنوورمان بۆ دانەناوە یاخود چۆن هەوڵ بەین ئەو هاوسەنگیە ڕابگرین نە زۆر زۆر ئیهمالی کەین نە زۆر زۆر نازیشی بەینێ کە ببێتە مناڵێکی لاسار. ئەمە بە چی ئەکرێت؟ ئەمانە و کۆمەڵێ پرسیاری تر بە میوانداری زۆر بەڕێز کاک سەرکار عەلی وەکوو ماستەر لە دەروونناسی پەروەردەییدا بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک سەرکار زۆر بەخێر. سڵاوو لێ بێ بەخێر بێیت. سپاس بۆ سڵاوی ئامادە خوا بوونت. لە ئێوە و لە بینەرانی بەڕێزیش خۆشحاڵم. زۆر سپاس. سپاس بۆ ئامادە بوونت. با بزانین بە کێ ئەوترێ مناڵی لاسار؟ مناڵی لاسار ئەو مناڵەیە زۆر بە سادەیی لە ناو خێزانە کە دایک و باوک گیریان خواردە بە دەستیەوە هەر خۆی ڕەفتارێکی زۆر نێگەتیڤە لە مناڵا بە نیسبەت دایک و باوکەوە کە نازانێت چۆن مامەڵی لەگەڵا بکات هەموو ئەو شتانێک کە دایک و باوک داوای ئەکات بە گشتی هەموو شتانی دایک و باوک داوایەکە ئەو جێبەجێی ناکا و هەموو ئەو شتانەی کە دایک و باوک یان کەسانی تر داوای ناکەن ئەو جێبەجێکە بۆ نمونە پێڵێن سەعی بکە سەعی ناکا پێڵێن جوان دانیشە جوان دانانیشێ پێڵن مۆبایل بەکار مێنە بەکارێنێ پێڵن نانەکەو بخۆ نان ناخوا و دوای نان خواردن کە زەرور نیە سەلاجە بکاتەوە و شتێک دەربێنێ و ئەو ناوە ببژێنێ ئەو ئەو کاتە نان نەخوات یەعنی بە کورتیەکەی لای خۆمان قسەیەک ئەڵێ عەکسی ئۆمەتی محەمەدە بە دڵنیایی ئەمە پێناسەکەیتی بە نیسبەت خەڵکەوە، بەس بە نیسبەت پەروەردەکاران و دەروونناسەوە دەروونناسانەوە شتێکی ترە. لاساری لە مناڵا کۆمەڵێک هۆکاری هەیە کە دواجار ئیهمالەکەی لە خێزانەوە سەرچاوە ئەگرێ و کارەکەی لە خێزانەوە سەرچاوە ئەگرێ و دواتر درێژکراوەکەی لە ناو سیستمی پەروەردە وەکوو بەڕێزتان باستان کرد کاریگەری بێت کە ئینشاڵا باسی ئەکەین. زۆر باشە ئەوانەی کە باسمان کرد لەوەی کە ئەڵێ مناڵێک لاسارە ئەکرد لەبەرئەوەی کە مناڵێک لاسارە ئیتر تەواو لە هەموو خێزانەکەیا پێی بوترێ ئەم مناڵە هەرگیز بە گوێی من ناکا ئەم مناڵە من هەرچیەکی پێ ئەڵێم پێچەوانەکەی من ئەکات ئەکرێ ئەمە ئیهمال بکرێ وردە وردە وای لێبێ ئەمە لەگەڵیا گەورە بێت؟ خۆی ئەمە حاڵەتێکی خەتەرە مەسەلەن بۆ منە هەر مناڵێک ئەگەر نان نەخوا لە ماڵەوە یا مەسەلەن گۆشت نەخوا یا مەسەلەن شتێک نەخوا کە زۆر دووبارەیەکەی تۆ لە لای زیاتر خراپە بێ ئەو مناڵە بابەتی لاساری مناڵیش کاتێک کە تۆ زۆر لەسەری ئەڕۆیت بەشێکی ئیهمال ناکەی و بە شێوازێک تر ئاراستەی ناکەی مناڵەکە ئینکارترە بێ وەگەڵێ وەزعی خراپترە بێ کە تۆ پێڵێ مناڵەکە هارە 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 هارترە بێ ئەمە بە دڵنیایی چارەسەری ئەم حاڵەتە ناکا بۆ لەبەرەوەی مناڵ لە ڕێڕەوێکی خێرا زۆر بە نێگەتیڤی بە شێوازێکی خراپ مامەڵە لەگەڵ دایک باوکەکە ئێمەش هەمان مامەڵە لەگەڵ مناڵەکە کەین و هەڵە ڕۆیە بەڵام کاتێک کە تۆی بە شێوازێکی ڕاستەوانە لەگەڵ مناڵەکە ڕێەکەی تێگەی لەوەی غەڵەتەکەی چییە تێگەی لەوەی کە حاڵەتەکەی چییە زۆر تەبیعی ئەتوانی چارەسەری بۆ بدۆزیتەوە بۆ من کاتێک تۆ مناڵەکە هەر لاسارە بۆی کە نایەوێت لەگەڵ ئێوە نان بخوات ئێمە چەند ڕۆژێک لەگەڵ بارودۆخی نانخواردنمان ڕێکەخەین یا بۆ نمونە چەند جارێک ئیهمالێکی با چەند شەوێک بە برسێتی بخەوێت بەڵام تۆی هەر سووری لەسەر ئەوەی کە ئینکاری لەگەڵاکەی کە مناڵە هەربێ نان بخوات یا ڕەنگە مناڵە برسی نەبێت. حاڵەتی وامان زۆرە ڕەنگە بۆ منە هەر خۆت لە عەسرانا میوەیەکی تێ شتێکی تێ ها سێرەکەی لە شتێکی زۆر زۆر بەسیتەوە ئەم بابەتە سەرچاوە ئەگرێت کە غەڵەتەکە هەر دایک و باوکەکەن لە ئیهمالی خۆیان یان ناسپێدانی خۆیان حاڵەتی لاساری مناڵەکە دروست ئەبێت. زۆر باشە کاک سەرکار یەکێک تر لەو خاڵانەی کە زۆر گرنگە ئێمە قۆناغەکانی تەمەنی مناڵ جیا بکەینەوە هەندێک لەو قۆناغانەی کە ئیتر لە دوو ساڵایە بەرەو سێ لە بەردەم سیستەمی پەروەردەکردنی دایک و باوکایە ئەم مناڵە بینی شتە شکێنێ تەلەفیزۆنە شکێنێ لە خۆ شتە کێشێ بەمە قەنەفە دڕێنێ قەڵەم بە دیوارەکە ئەهێنێ ئەم وزەیەی کە لەم مناڵەیە ئێمە چۆن ئاڕاستەکەی بگۆڕین؟ چۆن بتوانین بە شێوازێ لە شێوازەکان لە باتی ئەو قەڵەمەی بێنێ بە دیوارەکە با کاتی بینێ وەرەقەی بخەینە بەر دەم وێنە بکێشێت بزانین چی ئەکات. لە باتی ئەوی شتێ بکێشێ بە تەلەفزیۆنا با لەگەڵیا دانیشین سەیری کارتۆنێکی مناڵان کەین کە شتێکی پەروەردەییە. ئەمانەش هەمووی پێ چۆن بتوانین ئێمە ئەو ئاڕاستەی وزەیە بگۆڕین لە مناڵا گەر لە ژێر سیستەمی خۆمانایە. ئەمە. پرسیارەکە دەکەم بە دوو بەشە و جاری ینی دووەم جار وەڵامی ئەوە تێم و یەکەم چۆن ئاراستەی بیروباوەڕی خۆمان بگۆڕین کە ئایا ئەم مناڵە هەڵەیە یا هەڵە نییە؟ ئایا مناڵ شت ناشکێنێ؟ مناڵ جوڵەی نییە؟ یعنی بیر جارێ بیروباوەڕی خۆمان بگۆڕین. ئایا مناڵ کاتی خەوی تێک ناچێت؟ مەگەر خۆمان کاتی خەومان تێک ناچێت. ئایا مناڵ هەڵسوکەوتی جیاواز ناکا لەگەڵ شتەکانا، شەڕ ناکا لەگەڵ مناڵی ترا. یعنی ئەمە بێ پێش هەموو شتێ بیرکەینەوە ئەم ڕەفتارانەی کە مناڵ ئەیکەن لە ئەساسا ڕەفتارێکی ئاسایین. هەتا نەبێ بە شەخسیەت لە مناڵەکەیا. واتە ئەگەر مناڵە جارێک کە شەڕێکا لەگەڵ مناڵێکی تر، جارێک کە پەرداخێک ئەشکێنێ، باشە ئەمانە کە یەکجار یەکجار دووجار دووجار دووبارە ئەبێتەوە نەبوو بە شەخسیەتی مناڵەکە. یانی ئێمە بێ باوەڕی خۆمان لە بەرامبەر ئەمە بگۆڕین ئەم بارودۆخەی کە ڕوو ئەدات ئاساییە. خاڵی دووەم، ئێمە گەر پێمان وابێ مناڵ لاسارە زۆربەی حاڵەتەکان نا، یا مناڵ ئینکارە، نا مناڵ ئینکار نییە، مناڵ ئەیەوێ ئامانجێکی بەدەست بێنێ، بۆ نموونە ئەو پێی وایە گەورە بووە حەزەکا پەرداخە ئاوەکە خۆی تێیکات و بیخواتەوە، تۆ پێت وایە هێشتا ئەو مناڵە مناڵە ئەبێت تۆ پەرداخە ئاوەکەی تێکەیت و بیکەی بە دەمیەوە، لە کاتێکا مناڵی هاوتەمەنی خۆی ئەبینێ کە میوانە و هاتووە بۆ ماڵتان خۆی پەرداخە ئاوەکەی خواردووە. باشە ئەم مناڵە لێرە خۆی بە مناڵ نازانێ بەڵام تۆ بە مناڵی ئەزانیت هی ئینکاری ئەوەی لەگەڵا ئەکەی نەخێر تۆ هەر مناڵی ئەوێ من ئاوەکەت بەمێ ئەویش ئەڵێ نا من گەورەم ئەبێ خۆم ئاوەکە بخۆم ئەو بە تۆ ناڵێ من گەورەم هێ لە ڕێگەی ڕەفتارەکەیەوە بەیانی ئەوەت بۆ کا کە ئەو گەورە بووە واتە ئێمە لێرە کێ لێرە لێرە کێ غەڵەتە دایک و باوکە غەڵەتن کاتێک کە تۆ ئەم ڕەفتارەی بەردەوام ئەبی لەسەری لە سێری تەلەفزیۆن بەردەوام بی لەسەری، لە کاتی خەوتن بەردەوام بی لەسەری، لە کاتی نان خواردن، لە هەموو شوێنێکا هەر پێت وایە مناڵەکە ئینکارە نا، مناڵەکە ئامانجێکی هەیە، پێداویستیەکی هەیە بەدەستی بێنێت، بەس تۆ پێت وایە نا مناڵەکە مناڵە و ئینکاریەکا و تۆ هەر تۆ ڕاستیت. باشە کە تۆ بەو تەمەنە گەورەیە پێت وایە ڕاستیت و ئینکاری لەگەڵ مناڵەکە ئەکەی ئێمە چ لۆمەیەکی مناڵەکە بکەین؟ باشە یانی ئێمە بێ ئاگامان لەمە بێ، ئەمە بۆ مامۆستای مەکتەبیش ڕاستە، کاتێ مناڵەکە بۆ منە پێنج دەقە دواکەوێ. یانی تۆ بۆ دەبێ ئینکاری لەگەڵا کەی بیکەیتە دەرەوە بیشکێنیتەوە قسەیەکی بەرامبەر کەی با لە بارودۆخەکەی تێبگەی لە WC بووە باشە چوار مناڵ ڕاستی نەکرد خۆ چواری تر ڕاستی کرد ناکرێت تۆ هەموو ئەو مناڵانەی کە دوا ئەکەون پێ دوا بێ هەموویان ڕقیان لە تۆ هەیە ئەگەر ڕقیشیان لە تۆ بێ دیارە هۆکارێکی هەیە دەرزەکەت خۆش نییە 1001 هۆکاری تر جا ئەمە گەڕینەوە وتمان پێش ئەوە بێ باوەڕی خۆمان بگۆڕین قۆناغ یەکەم دوو چۆن ئاراستەی مناڵەکە بگۆڕین من پێم وایە پێش هەموو شتێک بێ پێمان وابێ مناڵەکە ئینکار نییە. بزانین داواکاریەکەی چیە، گوێی لێگرین داواکاریەکەی چیە، ئایا داواکاریەکەی ڕەوایە؟ ئەو ئەیەوێ ئێستا نان نەخوا کاتێک تر نان بخوا، ئینکاریەکان چین؟ ئەیەوێ مۆبایل بگرێ بەدەستیەوە، باشە مۆبایل بگرێ بەدەستیەوە بۆچی بیگرێ بەدەستیەوە؟ لە هۆکارەکەی بکۆڵەرەوە بزانە هۆکارەکەی چیە، ئەگەر پێت وایە تۆ بە غەڵەت پەروەردەت کردووە تا ئێستا ئیهمالت کردووە لە بەکارهێنانی مۆبایل ئەوە بە ئینکاری ناکرێ، ئەبێ بێی جارێک تر پەروەردەی بکەینەوە، کاتێکی فەراغمان هەیە لەگەڵ مناڵەکە جێبەجێی کەین، پێت وایە گەر مۆبایل بەدەست مناڵەکەوە لابەیت ئینکاریەکە و لاسەرێکە کە هەر بەدەستیەوە بێ باشە بەدیلەکەی چیە؟ بەدیلەکەی چیە؟ ئەیبەیتە دەرەوە جێوێکی پێ بگۆڕیت؟ مناڵێک هەیە یاری لەگەڵ بکات؟ ئاخر کاک سەرکۆ ئێمە بێ واقعی بین واقعی ڕاستە. ئێمە بێ واقعی بین لەوەی کە ئەم مناڵە تۆ تێ مۆبایل لابات باشە ئەتەوێ سەعیەکەی بکات هەر شتێک کە ئەتەوێ پێی بڵێیت هەر نەخێرێک کە ئەتەوێ بۆی دانێیت چونکە تۆ ئێستا زۆر زۆر جوان ئەڵێی ئەڵێی ئاراستەکەی بگۆڕین بەڵێ. ئاراستەکەی بگۆڕین یەعنی چی یەعنی ئەم مناڵە لە کاتێک خەریکی چالاکیەکە ئاراستەکەی گۆڕین بۆ کاتێک بۆ چالاکیەکی تر ئایا چالاکیەکی بەدیلت هەیە ئەگەر چالاکیەکی بەدیلت نیە وەکو دایک و باوک وەڵای من پێم باشە خەریکی مۆبایلەکە بێت ئەگەر چالاکیەکی بەدیلت نیە بۆی کە ئینکاری ئەم مناڵە بگۆڕی لە ئیشێکەوە بۆ ئیشێکی تر لاسارە لەسەر بابەتێک بابەتێکی بەدیلت پێ نیە وەڵاهی مناڵەکە لەسەر هەقە من ئەها ڕاستگۆیانە پێت ئەڵێم مناڵەکە لەسەر هەقە ڕەنگە مناڵەکە ئێستا گوێمان لێ نەگرێت بەس دایک باوکی گوێمان لێگرێت ئێمە بێت تێبگەین لەوەی کە بەڕاستی منداڵ نازانێت دانیشێ منداڵ نازانێ نەکات ئەبێ شتێک بکات ئێمە ئاراستەکەی بگۆڕین خۆمان لە ماڵەوە مۆبایلمان پێ مناڵەکە کتێب خوێنەوە نایخوێنێتەوە ئەبێت دانیشین لەگەڵا ئەو کتێبەی کە ئەو حەزی لێی دەست پێ بکەین بیخوێنەوە هەتا ئەو کتێبەی کە ئێمە حەزمان لێتی بیخوێنێتەوە دانیشین لەگەڵا ئەتەوێ سەیری بابەتێکی جوان کە لە مۆبایلا بەیەکەوە لە مۆبایلەکەی خۆمەوە ئەها ئەم بابەتە چەند خۆشە فلیمێکی پەروەردەیە ئەفلامێکی پەروەردەیە هەر بابەتێکە خۆت لەگەڵیا سەیری کەی خۆت ئاراستەکەی بگۆڕی وەکو تۆ ئەڵێی ئاراستەکەی بگۆڕین ناڵێن ئاراستەکەی بگۆڕە ئاراستەکەی بگۆڕین یعنی چی یعنی لە خۆمانەوە ئاراستەکەی ئەرکەکە لەسەر خۆتە ئەرکەکە لەسەر خۆمانە کاتێ خۆمان ئاراستەکەی ناگۆڕین چاوەڕێ مەکە مناڵەکە ئاراستەکەی بگۆڕێ سۆشیال میدیا ئاراستەکەی ئەگۆڕێ هاوڕێ ئاراستەکەی ئەگۆڕێ مامۆسایەک کە خۆی پەروەردە نەکراوە ئاراستەی مناڵەکە بەو بەو ئاقارە گۆڕێ کە توندوتیژە بەڕاستی. زۆر باشە لەگەڵ ئەوەی هەندێک دایک و باوکیشمان هەیە ئەڵێ من یەک دەقە مناڵەکەم جێ بێڵم ختنێکی کردووە. بەزمێکی ناوەتەوە. ئەتوانین بڵێین هەندێ جار دایک و باوک ئەوەندە وشەی نا بۆ مناڵەکە بەکارهێنن لەوەی داوای هەر شتێکی لێکات ئەڵێ نا. هەندێ جار لەواچێ لێرەو لەوێ بینیبێتمان کە مناڵێک لەبەرەوەی ئەوەندە چۆتە مێشکەوە لەوەی کە ئاگر بکاتەوە لە شوێنێک هەر کە دایک و باوکی ئاگایان لێ نەبووە چوە ئاگرێکی کردۆتەوە هەندێ جار کە ڕووداوی نەخوازراویش ڕوو ئەدات کەواتە ئەکرێ دایک و باوک ئەوەندە لەبری ئەوەی کە بڵێن نا نابێت تۆ ئەوە بکەی نابێت تۆ ئەوە هەڵەیە دانیشە لەگەڵیا تێیبگەیەنێ کە بۆچی ئەو کارە هەڵەیە دا هەندێ جار هەندێ شت پێویست کا کە لەگەڵیا تاقی بکاتەوانێ بۆ ئەوەی کە ئەم یەک جار ئەم شتەی کە ئەوەندە لە مێشکیا بووە کە بیکات بۆی دووبارەی نەکاتەوە لە کاتێکا کە دایک و باوکی ئاگایان لێی نییە. بۆ ئەم بابەتە سەیری کە، ئێمە ئەو دایک و باوکانەی کە زۆر زۆر زیاد لە پێویست گرنگی بە مناڵەکەی ئەن و نایەڵن هیچ شتێ بکا مناڵەکەی لە هەموو شتێکا وەکو تۆ ئەڵێی نەخێرێکیانە دەست نەی لە پلاکە دەست نەی لە چەقۆکە نەچیتە دەرەوە. نەچێتە دەرەوە لە مەکتەب تێکەڵی فڵانە کەس نەکەی لە یەعنی ئەیەوێ وردەکاری detail ی ئەم مناڵە لە هەستان لە خەو تا خەوتن هەمووی بزانێت. سوڕی ژیانی ڕۆژانەی. باشە ئەم مناڵە بێنە لە تەمەنی دە ساڵی لەگەڵ مناڵێکی دە ساڵی کە دایک و باوکی ڕەفتارێکی زۆر ئاساییان لەگەڵا کردووە باشە ئەو ڕووداوانەی کە تووشی ئەم مناڵە ئاساییە بووە لە ژیانا کەمترە لەو مناڵەی کە دایک و باوکی زۆر چاودێریان کردووە لەبەرێ بەردەوام بە حەزەرەوەن. بە حەزەرەوەن کە چەقۆ بە غەڵەت بەکار نێنێ. فێری ناکەن کە چۆن چەقۆ بەکار بێنێ. فێری ناکەن کە چۆن وەکوو تۆڵەی تەعامول لەگەڵ ئاگرێکا بکا، لەگەڵ سۆبایەکا بکا، لەگەڵ ئاوێکی گەرما بکا. بۆیە لە هەموو ئەگەرێکا ئەم مناڵە هەتا تەمەنی گەورەیش لەگەڵ یەکەم بەکارهێنانێک کە فێر نەبووە تووشی زیانێک ئەبێ لەو بابەتە. بەڵام ئەو کەسانەی کە فێری ئەکەن ئەگەری هەیە تووش بێ ئەگەری هەیە تووش نەبێ. من مناڵەکەم فێری ئەکەم کە چۆن چەقۆ بەکار بێنێ و خۆی میوەکەی پاک کات. ئەگەری هەیە دەستی ببڕێ ئەگەری هەیە نەبڕێ. چونکە من فێرم کردووە. بەس ئەو کەسەی کە فێر نەکراوە لە حاڵەتی فێربوونیا و حەزەرێکی زۆر و بارودۆخی negative ی دایک و باوکی ئیلا و بیلا تووشی هەڵەیەک ئەبێ. بۆیە ئەڵێم من ئەوەنەی کەس چاودێری مناڵەکەی کرد من ئەوەنەی کەس ئەوەنەی من چاودێری مناڵەکەی نەکرد بەڵام مناڵەکەی من سووتا کەس ئەوەنەی من گرنگی بە مناڵەکەی نەیا مناڵەکەی من ئاوای لێ دەرچوو نا ئەوەنەی کە تۆ مناڵەکەت وەکو کۆلارە بەستەوە بە خۆتەوە نەدێڵا ئازادیەکی هەبێت نەدێڵا بەڕاستی وەکو ئینسانێک بژی ئەمە تیۆرێکی سەربەخۆمان لەسەر ئەم بابەتە جان جاک رۆسۆ زۆر بە تەبیعی لەسەر ئەمە ڕوا ئەسڵەن بڕوای بە سیستمی پەروەردە نیە ئەڵێ مناڵ با زۆر زۆر بە حوڕی خۆی لە سروشتەوە فێری شتەکان بێت یانی تۆ ناتەوێ مناڵێک هیچ شتێک فێر بێت ئێ مرۆڤێکی ناساغ دەرەچێ دوای ئەوە بێتوانا ئەبێ لە شتەکانی ژیانیا ئێ کە بێتوانا ئەبێ یەک لە هۆکارەکانی لاساریکردنی ئینسان بێتواناییە. تۆ مناڵەکە وای لێکەی پشت بە خۆی نەبەستێ نازێکی زۆرت پێداوە گرنگیەکی زۆرت پێداوە هەموو شتێکت لە ژیانا بۆ جێبەجێ کردووە ئێ ئەو کاتە دەست بۆ هەر شتێکە با لە ژیانا ناتوانێ بێتوانایەکەی واکا لاسار بێ کوڕم هەسە پەرداخی ئاو بێنە پەرداخاوت بێنە نا تاقەتی نییە باشە هەسە درگاکە بکەرەوە تاقەتی نییە هەسە فڵان بکە تاقەتی نییە لەسەر مۆبایلەکە دانیشتووە و هیچ شتێک ناکا بۆ لەبەرەی تۆ نەتیهێشتووە هیچ شتێ بکات یانی تۆ بێ لۆمەی خۆت بکەی پێش ئەوەی لۆمەی مناڵەکە بکەی. یانی یەک لە هۆکارەکانی لاساری ئەوەیە کە تۆ مناڵەکەت بێتوانا کردووە، بێتوانا لە بەرامبەر هەموو ئەو ئەرکانەی کە پێویستە جێبەجێی بکات و ئێستا تۆ داواکاری ئەوەت لێی هەیە مناڵەکە چست و چالاک بێ، بەتوانا بێ، ئیش و کارەکانی بکات، ئێ نایکات. دروستە؟ یانی یەک لەوانە بێ مناڵەکە هەوڵ بەین بەرپرسیارێتی ئیش و کارەکانی خۆی هەڵگرێ، بەرپرسیارێتی ئیش و کارەکانی ماڵەوە بخەینە سەری، لە وردترین شتەوە، مناڵێکی سێ ساڵە زۆر تەبیعیە، کچم تۆ قاپەکان دانێ. خۆ ناڵێین بڕۆ قاپەکانی پێ بشۆرە بەس دانانی قاپەکان لەسەر سفرە بۆ ئەو شتێکی گرنگە پەرداخە ئاوەکان قورسە مەیەرێ بەڵام قەیچێکا با دانە دانە میوانەکان هەر مناڵەکەی تۆیان پێ جوانە خۆشیانەوێ با دانە دانە ئەو پەرداخەکان بێنێتەوە قەیچێکا دڵنیابن دوو پەرداخ زیاتر ناشکێنە تا تەمەنی دە ساڵی. ڕاستە. خۆی بەداخەوە زۆر کات ئێمە بە ناوی خۆشەویستیەوە بۆ مناڵەکانمان تاوانێکی گەورە ئەکەین بەرامبەریان لەوەی کە نازانی چەنە لە پشتەوە زەرەر بەم منداڵە ئەگەیەنین یانی منداڵ هەیە کاک سەرکار ئێستا من دایمە ئەڵێم ئی ئەم جیلەی ئێستامان کە مەترسیەکی زۆری تەکنەلۆژیاوی کە خۆت باسیەکەی لەسەریانە و لە هەمان کاتیشا موشکلەی زمانیان هەیە موشکلەی قسەکردنیان هەیە موشکلەی تێکەڵ بوونیان هەیە یانی بەڕاستی بڕۆ سەردانی هەموومان هەمانە کەسوکاری خۆمانە ئێمە کە باسیەکەین بناڵی کەسوکاری خۆمان سەردانی ماڵێ بکە مناڵەکە دە ساڵە باڵای لە من و تۆ بەرزترە بڕوا بکە لە ئێمە بە قیافەترە بەڵام ڕووی نایە سێری چاو کات ناتوانێت دوو قسەو لەگەڵا بکات یعنی پوریەتی مامێتی کەی تر کەسی نزیکن ئەمەش هەموو هۆکارانەیە کە بەڕێز ئاماژەی پێی. بێتواناکردنی مناڵەکەیە. ئا ئێستا ئێمە بۆ نمونە زۆر جار وشەیەکی زۆر جوان هەیە لە سیستەمی ماڵەوە بێینە دەرەوە بچینە پەروەردە. باشە. کە مناڵێک ئەبینین جوانە یەکەم کەس مامۆستاکە هەستی پێکا لە جوانی شکڵ و دەروونی نی ناناڵە مناڵێکی هەڵسوکەوتی جوانی و ڕێک و پێک ئەڵێین ئەمە پێناسی خێزانەکەیەکە. بە دڵنیایی. یانی تۆ شتێکی کامڵت ناردووە بۆ لای من. بە دڵنیایی. پەروەردە تا چەند تەواوکەری ئەم ئەم قۆناغەیە کە بتوانێت کار لەسەر مناڵ بکات؟ ڕاستگۆ بم لەگەڵتانا ئەوەنەی کە ئیشمان لەناو مەکتەبەکانا کردووە و ئەو مناڵانە ئەبینین کە ڕەفتاریان چۆنە و ئێمەش لە بەشێک لە کاتەکانا دەستەوسانین لەوەی کە بەرنامەیەکی تێروتەسەلیان بۆ دانێین هەم وەکو. بەڕاستی سیاسەتی وەزارەت لە ڕووی تەعلیمی سیاسەتێکی بەهێزە بەس لە ڕووی پەروەردەیی نا چونکە دیقەت بە منداڵ ئەو بیئەیەی کە بۆی دانراوە و ئەو ئامانجەی کە هەیەتی، ئەو حەزەی کە هەیەتی زۆر لەیەک دوورە. دیسان ئەمەش پێتەڵێمەوە، لاساری و ڕاکردن لە قوتابخانە و بێڕێزیکردن بەرامبەر مامۆستا و سیستمی قوتابخانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەمە. بە کورتی سیستمی پەروەردە و فێرکردن وەڵامدەرەوەی داخوازیی منداڵەکە نییە. لەم کاتەیا منداڵەکە ساڵێک، دوو ساڵ، سێ ساڵ، چوار ساڵ تاقەتی ئەوەی هەیە لە پۆلا دانیشێ. تاقەتی ئەوەی هەیە بە گوێی پرەنسیپەکانی قوتابخانە بکا. بۆ؟ لەبەرئەوەی بە زۆرە ملێ توانای ئەو ناشکێ بەسەر توانای قوتابخانە. ئەیکا دەگاتە قۆناغی مرایقی، تێگا لەوەی کە هیچ کەسێک بۆی نیە ئازاری جەستەیی بەم مناڵە بگەینێ. ئەو کەسانەشی کە قسەیەکیان پێ وتوە ڕۆژێ لە ڕۆژان وەکو بەڕێزتان باستان کرد پێش بەرنامەکە بە مناڵەکە ئەڵێی ناشرینە چەند حاڵەتی وا مامۆستا کە خۆی خاڵەکاتە سەر مناڵەکە ئەو کاتە مناڵەکە ڕەد فیعلێ بێ بەرامبەر مامۆستاکان و سیستمەکەش کە غەڵەتێکی وایان بەرامبەر کردووە بۆیە مناڵە زۆر بە ئاسانی لە قوتابخانە ڕائەکا. تێگەی؟ بە تایبەتی بەشێک لە قوتابخانە ئەهلیەکان کە ئەسڵەن مناڵەکە هەست بەوەکا کە پارەی یاوە هەست بەوەکا کە لایەنێکی بێباکە لەوەی کە. ئەسڵەن گرنگی بە لایەنە پەروەردەیەکە نایە لایەنی زانستی دەرەجەیە و جێبەجێکا و ئەوی تری هیچ جێبەجێ ناکا بۆیە ئەمەوێ پێت بڵێم ئەو شپرزیەی کە لە بەداخەوە لە خێزانەکانا هەیە یان لە بەشێک لە خێزانەکانا هەیە شپرزیەکە زۆر زۆر زیاترە لە قوتابخانە بۆ لەبەرئەوەی خۆتەزانی یانی ئێمە ڕاستگۆ بین. مامۆستا وەکو پێویست گرنگی پێ نادرێ مەسەن بۆ نمونە مامۆسای ئێمە ساڵانە چەند دەورەی پەروەردەیە بینێ لە قۆناغی خوێندنا ئەسڵەن بەشێک لەوانەی کە ئێستا مامۆستان لە بەشە عیلمەکانیان تەواو کردووە بابەتە دەروونناسیەکانی مناڵیان نەخوێندووە پەروەردەی مناڵیان نەخوێندووە ئەمە مع احترام بۆ مامۆستایانی بەڕێز بەشێکی لە ئەزموونەوە وەرەگرن بەڵام ئێمە ئەو گۆڕانکاریە خێرای کە ئەیبینین بەشێک لە گرفتەکان مناڵی مامۆستاکانیش هەیانە یانی مناڵی مامۆستا بەدەر نییە لەوەی کە حاڵەتێکی دەروونی هەیە حاڵەتێکی ڕەفتاری هەیە یەعنی لەبەر ئەوە ئێمە پێویستە لەوە دەست پێ بکەین مامۆستاکان پەروەردە بکەین لەوەی کە چۆن تەعامول لەگەڵ مناڵەکە ئەکەن بارودۆخی ماڵەوەی بارودۆخی دەروونی بارودۆخی شەخسی تێکەڵ بە ئیش و کارەکەی نەکات ڕاستە. باشە بارودۆخی حیزبی تێکەڵ بە ئیش و کارەکەی نەکات ئەو فڵان لایەنە ئەم فڵان لایەنە ئەو بارودۆخی ئایینی. مامۆستامان هەیە ڕەنگە مەسەلەن مسوڵمانێک بێ زۆر زۆر حەریس بێ لەسەر لایەنە دینیەکەی کێشە بۆ مناڵەکان دروست کا کە ڕەنگە مناڵەکە هەر مسوڵمان نەبێ یا بە پێچەوانەوە ئەوەی کە حاڵەتێکمان بینی لە زانکۆیەک ڕوویا کە بەڕاستی زەرور نییە ئەمە لە قۆناغێکی گەورەترە ئێ تۆ من هاتنە دەنگ ئەو کەسانە کە تەمەنیان گەورەیە لە زانکۆن هاتنە دەنگ ئەی مناڵێک کە تەمەنی نییە بۆیە بەڕاستی کاک سەرکۆ چۆن باسی پەروەردە بکەین ئێمە بێ لە سفرویەکەوە دەست پێ بکەین لە پەروەردەیا لە ڕەوزەوە دەست پێ بکەین بێینە مەکتەب و ئەوەی کە ئەیبینین بابەتێکی دڵخۆشکەر نییە، یەعنی جوڵانەوەیەک نابینین کە بڵێین فەلسەفەی حوکمڕانی ئێمە لە ڕووی پەروەردەیی ئەمەیە و شۆڕەبێتەوە بۆ ئەم پڕۆگرامە پەروەردەیانە نەک پڕۆگرامە فێرکاری، وەک وتمان پڕۆگرامی فێرکاری پڕۆگرامێکی بەهێزە و خوێندکار دەتوانێ ئیسفادەی لێ کا و لە هەمان کاتا ئەم پڕۆگرامە پەروەردەیانە شوناسێک بۆ تاکی کورد دروست دەکا، چونکە بەڕاستی ئەمە ئێستا وەکو تۆ باست کرد من و تۆ تێگەشتنێکمان هەیە بۆ تەمەنی سێ ساڵ، تێگەشتنێکمان هەیە بۆ تەمەنی 10 ساڵ، تێگەشتنێکمان هەیە بۆ تەمەنی 17 ساڵ، 5 ساڵ، 17 ساڵ، تێگەشتنێک بۆ من و تۆ، ئەوەنەی من و تۆ لە یەکتری تێگەین ئەوەنە لە 17 ساڵێک تێناگەین، ڕاستە. ئەوەنە لە 10 ساڵێک تێناگەین، بۆ لەبەرەی گۆڕانکاریەکە خێرا ئەڕوا و ئەو جیلەی کە دروست ئەبێ بەڕاستی جیلێکی یەعنی کەم شوناس یا بێ شوناسە. ئەو شوناسەی کە دروست بووە خێزانێک بە پەروەردەی خۆی فێری کۆمەڵێک بەهای جوانی کردووە، فێری کۆمەڵێک لایەنی ئایینی کردووە، بەڵام بەڕاستی شوناسی تێدا نییە و لە قوتابخانەش درێژ کراوەکەی بە خراپتر. زۆر باشە کاک سەرکار وەکو لە کۆتاییا ڕێنمایی چە بۆ هەموو دایک و باوکان بۆی کە بتوانن مناڵێکی تەندروست وەکو کە بڵێن مناڵێکی لاسار نەخەنە کۆمەڵگاوە؟ من چارەسەرێکی واقیعیم هەیە بەردەوام. چارەسەرە واقیعیەکەش ڕەنگە بۆ ئێسەی دایک و باوک تۆزێ قورس بێت، بەڵام ئێمە ئەبێ جێبەجێی کەین. ئەبێ ئەو کاتە زۆرەی کە دایانە بە ئیش کەمی کەنەوە بیدەن بە مناڵەکانیان. دڵنیا بن لەوەی کە مناڵێک زۆر زۆر گرنگی پێ دەی لە لایەنی مادی هەتا ئەم دەقە زەڕبەیەکی زۆرە لەو مناڵەیەوە. ئەبێ ئەو لایەنە مادی وردە وردە لێ بگریتەوە بە لایەنێکی پەروەردەیی زۆر بەهێز، بەرنامەیەکی پەروەردەیی. ئەو کاتە کەمەی بۆ مناڵەکەت داناوە زیادی کەی. دایک و باوک بە شێوازێکی ڕەئیسی. بەبێ ئیستیسنا یەعنی دایک و باوک هیچیان نابێ دەرکەی لە پرۆسەکە ئەبێ بە شێوازێکی سەرەکی ئاگایان لە مناڵەکە بێ گرنگی پێ بدەن و خۆیان پەروەردەی مناڵەکەیان بکەن چاوەڕێ نەکەن بە دەرەجە یەکەم قوتابخانە پەروەردەی کا و social media بە دڵنیایی و دامەزراوە ئاینیەکان ئەگەر سیقەی تەواویان بەو دامەزراوە نەبێ بە شێوازێکی شەخسی من کە چۆن ئەزانم ئێوە کێن چەنێ دڵسۆزن بۆ من ئەوەنەش دڵسۆزن بۆ مناڵەکەم و کە بە لاڕێیان نەبن. ڕاستە. بە کورتی و بە پوختی ئەبێ کاتی تەواو دانێی بۆ مناڵەکەی خۆت. کە ئەڵێی کاتم نییە گرفتەکە لێرەوە دەست پێکا. دە سەعات کارەکەی. مناڵەکە شتکارە بیر لەوە بکەرەوە کە ئەو مناڵەت لاسار دەرچێت تۆ بێ هەموو دەقە ئیجازە بکەی لەبەردەم سجنا بی ماتۆڕەکەی بەدەست مناڵەکەتەوە سەیارەکە دێ بەدەست مناڵەکەتەوە ئەکەوێتە کۆما ئەبێ بەردەوام لەبەردەم نەخۆشخانە بی ئەو لایەنە مادیەی لێت گرتۆتەوە بۆ پەروەردەکردنی ئەو کاتەی کە لێت گرتۆتەوە بە زیادە و بە خەفەتەوە بێ خەریکی بی بۆیە ئێستا پەروەردەی بکە لەبەرەوەی بەڕاستی لە چواردەوری خۆتا بێ یەعنی زۆر ڕاستگۆیانە ئەڵێم پەروەردەی بکە بۆی بەڕاستی ئیهمالی مەکە بۆی کە لە تەمەنی گەورەیا تۆ ئیهمال نەکات نەتخاتە خانەی بەساڵاچوان کە بە بە خۆشحاڵیەوە ئێمە لە کۆمەڵگاکانی چواردەورمان زۆر زۆر باشترین لەم بابەتانەیە. دەستەکانت خۆش بێ سوپاس بۆ تۆ بێگومان ئێمەش لەگەڵ هەموو ئەم گرفتانەیا هەندێک لەو جوانیەشمان هەر هەیە بەڵام ئەڵگەڕێین ئەڵێین با خاڵە لاوازەکان بدۆزینەوە بەرەو چارەسەری بەرین هیوادارین دایک و باوکان سوودیان لە ئامۆژگاریەکانی تۆ وەرگرتبێ و بتوانن کار لەسەر منداڵەکانی بکەن دواجار ئەمەش هەمووی سوودی بۆ خۆمان هەیە بۆ خێزانەکانمان هەیە من ئەم چەند وتەی ئاخیرت لەسەر ئەوەی کە مناڵ تووشی گرفت نەبێ با پێشتر وشەیەکی جوانی کوردەواری خۆمان دەستی خۆمان ماچ کەین لە هی خەڵک باشترە ئەویش بە چیە بێ خۆمان زیاتر ماچ. هەر ئەوەش کە ئەڵێی گیا لەسەر بنجی خۆی ڕوێ ئەم گیا خۆت وەگەڵێ چی ئەکەیت بەڕاستی هەر ئەوەیەتەوە ڕێگەت. بێگومان. زۆر سپاس. زۆر سپاس بۆ تۆ. دەستت خۆش بێ ئێمەش زۆر خۆشحاڵ بووین. سپاس بۆ تۆ.